سڵاوتان لێبێم کاتتان باش لە پڕۆگرامێکی دیکەی ئێوارەی سلێمانی پێمان باش بوو تایبەت بۆ ئەم پڕۆگرامە سەردانی زۆر بەڕێز عەمید هێمن بکەین بۆ بابەتێکی زۆر گرنگ کە بۆ هەموومان زۆر گرنگە هەم زانیاریمان هەبێ لەبارەیەوە وەکو خزمەتکردن بە ژینگە وەکو خۆپارێزی وەکو پاراستنی ناوچەکە بەگشتی بۆ تایبەتمەندی ئەو باسانە کە لەگەڵ بەڕێزیان کە وەکو بەرپرسیارەتیان کە بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی پارێزگای سلێمانین و پێمان خۆش بوو سەردانتان بکەین لە شوێنی کارەکەت هەندێک لەو باسانە بپرسین و تاوتوێ بکەین کە بۆ پارێزگاریکردنی ژینگە گرنگن. زۆر سوپاست دەکەین و سڵاوت لێبێت کاک هێمن. زۆر سپاس لە ئێوەی خۆشەویست و بەڕێز بەڕاستی تەوەرێکی زۆر جوانتان هەڵبژاردووە لەبەر ئەوەی پارێزگاری کردنە لە سروشت و ژینگە واتە ئێمە ئەتوانین چۆن سروشت و ژینگە بپارێزین ئەمە لە خزمەتی سەرجەم هاوڵاتیانی خۆشەویستایە. زۆر زۆر سپاست دەکەین هەوڵ و ماندووبوون و ئەرکتان بەرز دەنرخێنین. دەمەوێت سەرەتا لەوەوە دەست پێ بکەین سنووری دارستانەکان، ژینگە بە گشتی، ئەگەر پێناسێکی ئەوەمان بۆ بکەی بۆی هەر کەسێک بزانێت کە ئەو ژینگەیە بە تایبەت ژینگەی دارستانەکان کە پێویستە پارێزگاری لێ بکا کوێ دەگرێتەوە و گرنگی چییە بۆ هەر تاکێک لە هەر ناوچەیەک کە دەژی؟ واتە ئەگەر ئێمە باسی سروشت و ژینگە بکەین واتە باسی سروشت و ژیانی خۆمان ئەکەین کە چۆن بتوانین ئەم سروشت و ژینگە چەنێ جوان و لەبارە بتوانین ئەم سروشتە وا بە جوانی بیهێڵینەوە وا بە شێوەیەکی قەشەنگی بیهێڵینەوە واتە فڕێدانی جگەرەیەکی نەکوژاوە واتە فڕێدانی هەر هۆکارێکی ئاگر ئەبێتە هۆکاری زەرەر و زیان بەر ئەم سروشت و ژینگەیەی کە ئێستاکە ئێمەی خۆشەویست ئەیبینین واتە زۆر گرینگە ئێمە بتوانین ئەم سروشت و ژینگەیە هەروا بە جوانی بهێڵینەوە، واتە فڕێدانی جگەرەیەک واتە کەوتنەوەی ئاگر لە کەژ و کێوەکان ئەبێتە هۆکاری سوتاندنی چەندین دۆنم لە پوش و پاوان، زەرەر و زیانێکی زۆر بەر ئاژەڵ و باڵندەکان، دواتر بەر پوش و پاوان و بار داری سروشتی. بەڵێ. دەزانین لە ئێستادا وەرزی گەرمایە و زۆربەی کاتیش ئاگرکەوتنەوە و ئەو کێشانەی کە ڕووبەڕووی ژینگەکەمان دەبێتەوە لەبەرئەوەی بە شێوازی ناوچەکەمان لە ڕووی جوگرافیەوە ئێمە لە شاری سلێمانی تایبەتتر ناوچەیەکمان ناوچە شاخاویەکانمان هەیە ئەو ناوچانەی کە گژوگیای سروشتی هەم خۆڕسکی لێیە و دواتر لە وەرزی هاوین وشک دەبێت کێشەی ئاگرکەوتنەوەیان زۆر بۆ دروست دەبێت ئەگەر جۆری ئەو کێشانەمان بۆ باس بکەیت زیاتر یان جۆری ئەو ئاگرکەوتنەوانە بە هۆکارەکانیان کە لە ئێستەدا بوونەتە کێشە لە ناوچەکەی ئێمە و چۆن دروست دەبێت؟ هەر وەکو بەڕێزت ئێستا ئەبینی چۆن ئەم سروشت و ژینگەیە، ئەم گژوگیایە چەنێ گەشەی کردووە چەنێ زیادی کردووە. واتە ئێمە ئەگەر بێت و بیشوبێنین ئەمانە بەوەی کە ئەمە بەنزینێکە، زەرەر و زیانەکان وەکو ئەوەی بەنزینێ بوو لە پڕێکا بەبێ ئەوەی جەنابت هەستی پێ بکەی ئەم فڕێدانی ئەم جگەرە نەکوژاوە ئەبێتە هۆی کڵپەیەک لەو کەژ و کێوە ئەسوتێ و زەرەر و زیانێکی زۆر بەر ئاژەڵ و باڵندەکان ئەکەوێ لە هەمان کاتدا پوش و پاوان و لەوەڕگاکانشمان لە دەست ئەچێ بەداخەوە من داواکارم لە سەرجەم هاوڵاتیانی خۆشەویست ئەم سروشت و ژینگەیە هی هەموومانە بە هەموومانەوە ئێمە بتوانین ئەم سروشت و ژینگەی بەم شێوەیە نەیەڵین بشێوێ بیپارێزین واتە بتوانین چۆن بەرگری بکەین لەم کەژ و کێوە نەیەڵین زەرەر و زیان بەر ئاژەڵ و باڵندەکان بکا و بەر کەژ و کێوەکان بگا و بەر ڕەز و باغەکان بگا و لە هەمان کاتدا بیرمان نەچێ بەر دەغڵ و دانەوێڵەی سەرجەم هاوڵاتیانی خۆشەویست زەرەر و زیانیان بەرکەوێ. ئەمە ئەرکی ئێمەیە وەکو لە پێشینە کە بتوانین چۆن ئەم زەرەر و زیانە بپارێزین و خۆشەویستیمان بۆم سروشت و ژینگەیە هەبێ لە پڕێکا جگەرەی نەکوژاوە فڕێ نەدەین لە کاتێکا لەو کەژ و کێوە لە هەر شوێنێ پێمان باش بوو چای لێ نەنێین واتە هۆکاری چای لێنان و هۆکاری فڕێدانی جگەرەی نەکوژاوە واتە سەرجەم هۆکارەکان ئەمە زەرەر و زیانە بەر سروشت و ژینگە ئەبێ زۆر بە وریاییەوە مامەڵە بکەین لەگەڵ ئەم کارانەیا. بەڵێ کاک هێمن پۆلیسی دارستان تایبەتتر ئەرکی وەکو جێبەجێکردنی ئەرکەکەی چییە و لە چ سنوورێکدا ئەو ئەرکەکەی جێبەجێ دەکات؟ ڕەنگە زۆر جار هاوڵاتیان پێیان وابێ کاتێک ئاگرێک دەکەوێتەوە ئەوانەی کە زەرەرمەند دەبن ئەوانەی کە پێیان ناخۆشە بڵێن ئەی پۆلیسی دارستان چییەکە؟ بۆ ڕوونکردنەوەیەکی دیکە بدەی بزانین هەموو هاوڵاتیان کە مەرج نییە ئەرکی پۆلیسی دارستان ئەوە بێ ئاگەداری ئەوە بێ کە کەسێک ئاگر نەکاتەوە دەبێت تاک چۆن وریا و بەرپرس بێ وەکو جەنابت ئاماژەت پێ کرد کە نابێ ئاگەداری ئەوە بین ئاگرێک پشکۆیەک لە جێگەیەک بەجێ بهێڵین بەڵام دواتر ئەرکی پۆلیسی دارستان چیە لە دوای ئەم کارانە ئەگەر ئەنجام درا ئەم ڕووداو و بارودۆخانە کە هەر ڕوویان دا. واتە لە کاتێکا من و تۆی خۆشەویست کە ئەتوانین ئەم سروشت و ژینگەی خۆمان بپارێزین، ئەمە پارێزگاری کردنە لە ماڵەکەی خۆمان، لە ئەرکی خۆمان، لە کاتێکا ئەم زەرەر و زیانە بەر ئەو سروشت و ژینگەیە ئەکەوێ، واتە زەرەر و زیان بەر ماڵی من و تۆ کەوتووە. واتە لە هەموو کات و ساتەکانا ئێمە زۆر گرینگە بتوانین فڕێدانی جگەرەی نەکوژاوە زەرەر و زیان بەر سروشت و ژینگە زەرەر و زیانە بەر خۆمان. واتە زۆر گرینگە ئێمە بتوانین. چۆن ئەم کەژ و هەوا و کەژ و کێوە بپارێزین، ئەمە ئەرکێکی گشتی لە پێشینەی ئێمەیە، بۆیە زەرورە لە هەموو کات و ساتەکانا ئێمە چۆن بتوانین بەرگری بکەین لەو سروشت و ژینگەیە، لەو کەژ و کێوە، لەو ئاژەڵ و باڵندانە. دەستەکانت خۆشبێ کاکە من لە ماوەی وەرزی گەرما هەموو دەزانین ماوەیەکە ماوەیەکی کەمە دەستی پێکردووە لە ماوەی ئەم مانگی ڕابردووەدا ئەگەر ئەوەندەی لە لاتان بە بەپێی داتاکانتان چەند ناوچە ئاگری لێکەوتۆتەوە چەندێک جێگە زەرەر و زیانی بەرکەوتووە؟ ئێمە گەر بێت و باسی ئەو کەسانەی کە دەستگیرمان کردووە لەسەر سەرپێچی جۆراوجۆر، ئێمە تەنیا لە ماوەی ئەم مانگەیەوە وەکو بەڕێزت ئاماژەت پێدا دە هاوڵاتی دەستگیر کراوە لەسەر کەوتنەوەی ئاگر لە کەژ و کێوەکان، واتە لەسەر بڕینی داری سروشتی نزیکەی 70 داری سروشتی بەتەمەن زەرەر و زیانی پێگەیشتووە و نزیکی 20 هەزار دۆنم 20 هەزار دۆنم ڕێژەیەکی یەجگار زۆرە، نزیکەی 20 هەزار دۆنم لە کەژ و کێوەکان سوتاوە و هەروەها نزیکەی 70 نزیکەی 70 ڕەز و باغی هاوڵاتیان زەرەر و زیانی پێگەیشتووە و گەنم و جۆ و لەمانە زەرەر و زیانی پێگەیشتووە سوتاوە. واتە زۆر گرینگە لە سنوورەکانی شارباژێڕ لە چوارتا و ماوەت لە گوندەکانی بێرۆ و کانی سارد لە کانی وەیسە و تەگەران و دۆڵبێشک لە سنوورەکانی قەرەداغ واتە لە سێوسێنان و تەکیە و لە سنوورەکانی دووکان لە خەلەکان و بنگرد و لە سنوورەکانی پێنجوێن لە کانی لە کانیخان و لە کونا وشک واتە لەم شوێنانە ئەم زەرەر و زیانانە بەر ئەم سروشت و شوێنانە کەوتووە ئاگری لێ کەوتووتەوە و لە هەمان کاتدا ئێمە توانیومانە کۆنترۆڵی ئاگرەکان بکەین لە ماوەیەکە هەرچەنێ هەرچەنێ زەرەر و زیانێکی زۆر لە کەژ و کێوەکان کەوتووتەوە وەکو ئاماژەمان پێدا 20 هەزار دۆنم بەڕاستی ڕێژەیەکی یەجگار زۆرە بۆیە ئێمە داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەن تکایە خۆشەویستیان بۆ سروشت و ژینگە هەبێ، بۆ ئاژەڵ و باڵندەکان هەبێ، لەبەرئەوەی لە کاتێکا ئەو ئاگرە ئەکەوێتەوە زەرەر و زیان بەر ئاژەڵ و باڵندەکان، بەر سەرجەم ئاژەڵەکان ئەگەیەنێ، بۆیە زۆر گرینگە ئێمە زۆر بە وریایەوە مامەڵە بکەین، لەبەر ئەوەی ئێستا ئەم کەژ و کێوەی ئێمە ئەیبینین یەک پارچە بووەتە بەنزین، بۆتە ئەم ژینگەیە ژینگەکانمان یانی ئەبێ زۆر بە مامەڵەیەکی ورد و دروستی لەگەڵا بکەین بۆی زەرەر و زیان بەر ئاژەڵ و باڵندەکان نەکەوێ بەر کەژ و کێوەکان نەکەوێ و و بەر هاوڵاتیانی خۆشەویست نەکەوێ لەبەرئەوەی ئێستا ئاماژەمان پێدا ئێمە گەنم و جۆ زەرەر و زیانی پێگەیشتووە ئاژەڵ و باڵندەکان زەرەر و زیانی پێگەیشتووە و و زەرەر و زیانێکی یەجگار زۆرمان بەرکەوتووە لە ماوەی ئەم مانگەیا. جێگەی داخە، بە هیوای ئەوەین کە زەرەر و زیانەکان زیاتر نەبن، هەوڵ و ماندووبوونی ئێوە بەرز دەنرخێنین کە لە کۆنتڕۆڵکردنی ئاگرەکاندا دەستێکی باشتان هەبووە. حەز دەکەم پرسیاری ئەوە بکەم سەبارەت بە ڕاوکردنی ئاژەڵە کێوییەکان، ئێوە ئەرکەکانتان چۆن جێبەجێ دەکەن و تا چەندێک لە دووی ئەوەن کە نەهێڵن کە ئاژەڵە کێوییەکان ڕاو بکرێن؟ دیارە هەر وەکو بەڕێزت ئەزانی ئێمە بە بەردەوام مەفرەزەی گەڕۆکمان لە کەژ و کێوەکان هەیە. لە کاتێک کە هاوڵاتی کە بینین کە سەرپێچی لە ڕێنمایەکانی ئێمە ئەکا، کە پابەند نابێ بە ڕێنمایەکانەوە، لەو کاتانە ئێمە مەفرەزەکانمان مەیدانی لە کەژ و کێوەکان کەسانی سەرپێچیکار دەستگیر ئەکەن. بەپێی جۆری ئاژەڵەکانش سزاکانیان بۆ دیاری کراوە، بۆ نموونە کە کەسێکی سەرپێچیکار ڕاوی ئاسکێک ئەکا، ڕاوی ئاژەڵێک ئەکا، غەرامەی مادیەکەی دە ملیۆن دینارە و لە هەمان کاتدا سزای بەندکردنش ئەیگرێتەوە بۆ ماوەی چەنێ بەندکردن ئەم کەسە سەرپێچیەکەی ئەنجام داوە بۆ ماوەی ئەوەنە بەندکردن ئەیگرێتەوە و تووشی سزای یاساییش ئەبێت. بەڵێ. ڕووبەڕووکردنەوەی ئەو کەسانەی کە دەستگیری دەکەن، ئێوە لەگەڵ کام لە بەڕێوەبەرایەتیەکانی دیکە هاوکار و هەماهەنگیتان هەیە؟ چۆن دەتوانن لەگەڵ بەڕێوەبەرایەتیەکانی کەیا بۆ پاراستنی ژینگە بە کۆی گشتی کار بکەن؟ دیارە هەروەکو بەڕێزت ئاماژەت پێدا ئێمە لەگەڵ بەڕێوەبەرایەتی لەگەڵ بەڕێوەبەرایەتی سەرجەم بەڕێوەبەرایەتی بەڕێوەبەرایەتیەکانە تەنسیقێکی ئەوەنە بتەومان هەیە لە کاتێکا ئەو ئاگرانە ئەکەوێتەوە توانیومانە تەنسیقێکی وا بکەن کە ئەو خۆشەویستانە هاوکاری ئێمە بن لە کاتی بڕینی کەژ و کێوەکانە لە کاتی هاوکاری کردنە لە کاتی کۆنتڕۆڵ کردنە لە کاتی ئەو کەسەی ئەو کاتانەی کەوا ئێمە ئەمانەوەی کەسانی سەرپێچیکار دەستگیر بکەین دیارە ئێمە بە هاوکاری ئەو خۆشەویستانە، بە هاوکاری هاوڵاتیانی خۆشەویست و گوندنشینان، ئێمە توانیومانە ئەو کەسانەی کەوا پابەندی ڕێنماییەکان نەبوون و ئێمە دە دە هاوڵاتی سەرپێچیکار کە ئاگریان لە دەست کەوتۆتەوە ئەم کەسانە دەستگیر بکەین و ڕووبەڕووی یاسایان بکەینەوە. بەڵێ. هەر سەبارەت بە ئاگرکەوتنەوەکان، هەڵبەتە کە باسی ئاگرکەوتنەوە دەکەین ڕاستەوخۆ خەیاڵمان بۆ لای بەڕێوەبەرایەتی ئاگرکوژێنەوە یاخود ستافی ئاگرکوژێنەوە دەچێت. پەیوەندی ئێوە و مامەڵەی ئێوە لە نێو یەکدا چۆنە و و دواتریش لێکۆڵینەوە لە شوێنی ئاگرەکان چۆن دەکەن بۆ ئەوەی کە ڕوونتر بزانین ئەگەر هەر کەسێک بە هۆکارێکی بچووکیش ئاگرێکی لە دەست بکەوێتەوە و تەشەنە بسەنێ دواتر ئێوە چۆن دەتوانن بگەنەوە سەرچاوەی ئاگرکەوتنەوەکە هەم لە کۆنتڕۆڵکردن هەم لە دۆزینەوەی سەرچاوەی ئاگرکەوتنەوەکە؟ دیارە ئەو ئاگرانەی لەم لەم ماوەی کە ئێستە پێشتر ئاماژەمان پێدا ئەم ئاگرانەی کەوتۆتەوە هەمووی وردەکارییەکی لێکۆڵینەوەیەکی زۆر بە وردیمان کردووە بەدواداچوونێکی وردمان کردووە بۆ ئەوەی بتوانین کەسانی سەرپێچیکار دەستگیر بکەین و ڕووبەڕووی یاسایان بکەینەوە. بەڵێ. لە هەمان کاتدا بیرمان نەچێ کەسانی سەرپێچیکارمان دەستگیر کردووە و ڕووبەڕووی یاسامان کردۆتەوە، بەڵام کەسانی تیایە بووە کە مەبەستیان نەبوو ئەم ئاگرە لە دەستیان تەشەنەی کردووە کەوتۆتەوە و کەسانش هەبووە لەوانەیە جێگەی گومان بێ جێگەی وردەکاری و ڕامان بێ کە بزانین ئایا هۆکاری ئەم ئاگرە لە دەستی کەوتۆتەوە چۆن کەوتۆتەوە؟ بەڵێ. بەڵام زۆربەی زۆربەی هۆکاری کەوتنەوەی ئاگرەکان بەڕاستی نەزانراو بووە، واتە مەبەستیان نەبووە کە ئەم ئاگرە بکەوێتەوە، ئەم ئاگرە لە دەستی تەشەنەی کردووە دواتر پێی کۆنتڕۆڵ نەکراوە، هەرچەندی ئێمە دواتر توانیومانە کەسی سەرپێچیکار دەستگیر بکەین و ڕووبەڕووی یاسای بکەینەوە، بەڵام هۆکاری کەوتنەوەی ئاگرەکان جیاوازە لە بەرامبەر لێکۆڵینەوە، بیرمان نەچێ لە کاتێکا ئەبینی ئەم کەسە ئەم ئاگرە بە دەستی ئەنقەست لە دەستی کەوتۆتەوە یا نەزانراو بوو، ئەمە دیارە دادوەرە بەڕێزەکان لێکۆڵینەوەیەکی ورد دەکەن، هۆکاری کەوتنەوەی ئاگرەکە لە دەستیان کە تەشەنەی کردووە و چەندین دۆنم لە پووش و پاوەن و کەژ و کێوەکان سوتاوە و زەرەر و زیانی پێگەیشتووە، ئاژەڵ و باڵندەی کێوی لە کەژ و کێوەکان سوتاوە، واتە ئەمە مایەی وردبینییەکی زۆر وردە لەلایەن دادوەرە بەڕێزەکانەوە کە لێکۆڵینەوە ئەکەن لەو بوارەیا بزانین هۆکاری کەوتنەوەی ئاگرەکە چی بووە و چۆن بووە، چۆن لە دەستی کەوتۆتەوە، بەڵام کەسانی سەرپێچیکار لەلای ئێمە لە هەمان کاتدا دەستگیر کراوە ڕووبەڕووی یاسامان کردۆتەوە، ئەمە ئەرکێکی لەپێشینەی خۆمانە. بەڵێ. تا چەندێک هاوڵاتیان هاوکارن لەگەڵ ئێوە بۆ ئەوەی کە بۆ دیاریکردنی ئەو کەسانەی هۆکارن بۆ ئاگرکەوتنەوە، پەیوەندی کردن بە هێڵەکانی ئێوەوە، ئاگەدارکردنەوەتان لە لە پێشوەختەی کەسێک ئەگەر نیازی ئەوەی هەبێ یاخود کارێک ئەنجام دا کە مەترسی ئەوەی لەسەرە ببێتە هۆکاری ئاگرکەوتنەوە؟ دیارە هۆکاری ئاگرەکان کە ئەکەوێتەوە تەشەنا ئەکا و لە کۆنترۆڵا نامینێ ئەو کاتە ئێمە هۆکاری کەوتنەوەکەمان زانیوە و چیە و چۆنە و کێیە بەڵێ. واتە وردەکاریمان کردووە بەدواداچوونمان کردووە ئەم ئاگرانە چۆن کەوتۆتەوە و لە چ شوێنێکەوە کەوتۆتەوە و سەری هەڵداوە، بە بەردەوام ئێمە مەفرەزەکانمان لێکۆڵینەوەیەکی زۆر ورد لەو بوارە ئەکەن و لە هەموو کات و ساتەکانا داواکارین لەو خۆشەویستانە کە هاوکاری ئێمە بن هەرچەندی هەتاوەکو ئێستا هاوکار بوونە بۆ ئەوەی بتوانین ئێمە ئەم ئاگرانە کۆنتڕۆڵ بکەین و یاخود ئەم زەرەر و زیانانە کۆنتڕۆڵ بکەین. بەڵێ. بنکەکانی ئاگرکوژێنەوە و هەروەها ستافەکانی ئێوە لە لە ئەو ناوچانەی کە مەترسی ئاگرکەوتنەوەیان لێ هەیە چ هەنگاوێکتان ناوە بۆ بەرچاو ڕوونکردن و بڵاوکردنەوەی ئاستی ڕۆشنبیری ئەو خەڵکانە ئەو ناوچانەی کە لەو لەو شوێنە دەژین گوزەر دەکەن چۆن ئاگادار بن کە نەبنە هۆکارێک بۆ ئاگرکەوتنەوە یاخود ئەگەر حاڵەتێکی وەهایان لێ ڕوودا هەنگاوە سەرەتاییەکان چین کە ئەوان بتوانن ئەنجامی بدەن؟ دیارە ئێمە بە بەردەوام ڕێنمایی و بەرچاوڕوونیمان هەیە بۆ سەرجەم هاوڵاتیانی خۆشەویست، بۆیە لە هەموو کات و ساتەکانا داواکارین لێیان کە هاوکاری مەفرەزەکانی ئێمە بن لەو کەژوچێوە بۆوەی هەم خۆیان تووشی سزای یاسایی نەکەن هەم خۆیان بە هەڵەیا نەبەن، لە هەموو کات و ساتەکانا ئەو خۆشەویستانە هاوکار و پشتیوانی ئێمە بوونە و لە هەموو کاتێکشا پشتیوانی ئێمەن بۆیە ئێمە خۆشەویستیمان بۆ خۆشەویستانە هەیە بەڵام بەداخەوە لە سەرجەم شوێنەکانا کەسانێک هەیە لە پەنجەی دەستێ نابڕێ کە زەرەر و زیان بەر سروشت و ژینگەی ئێمە ئەگەیەنین ئەو کەسانە خۆیان فێری لاساری بوون و بۆیە ئێمە ئەو کەسانە دەستگیرەکەین و ڕووبەڕووی یاسایان ئەکەین و داواکارین کە لەو هاوڵاتیانەش کە پابەندی ڕێنمایەکان بن و خۆیان تووشی سزای یاسایی نەکەن. زۆر زۆر سوپاست ئەکەین لە کۆتاییدا چیت هەیە بۆ ئەو کەسانەی کە ئەگەر بوونەتە هۆکار پێشوەختەتر ئەزموونێکیان هەبووە لەوەی کە ئاگر لە دەستیان کەوتۆتەوە و هاتوون ڕووبەڕوو بوونەتەوە لەگەڵ ئێوە پەشیمانی ئەوان چی بووە چۆن قسەیان کردووە تاوەکو لە ڕێگەی پەیامی ئەوانەوە بە هاوڵاتیانی دیکە بڵێین کە ئاگادار بن ڕەنگە لە سەرەتا هەست بەو تاوانە نەکەی کە کردووتە بەڵام دواتر دەرەنجامەکەی چی دەبێت. ئێمە لە هەموو کات و ساتێکا دەستخۆشی لەو هاووڵاتە خۆشەویستانە ئەکەن کە ماندوونەناسانە وەکوو مەفرەزەکانی ئێمە لەناو ئەو ئاگرە ڕووبەڕووی ئاگرە بنەوە و لەگەڵ ئاگرەکە شەڕ ئەکەن بۆی ئەوە بتوانن کۆنتڕۆڵی ئەو ئاگرە کەن زەرەر و زیان بەر سروشت و ژینگە نەگا ئەمە خۆشەویستیەکی یەجگار خۆشەویستێکی یەجگار زۆرە بۆ هاوڵاتی خۆشەویستانە و بە بەردەوام وەکو مەفرەزەکانی ئێمە ماندوونەناسانە لە کەژ و کێوەکان سەرقاڵی ئەوەن کە ئەو ئاگرانە بکوژێننەوە و زەرەر و زیان بەر سروشت و ژینگە نەگا ئەم سروشت و ژینگەیەی کە ئێمە ئەیبینین لەو کەژ و کێوە بە ماڵی خۆیانی ئەزانن هەرچەنێ ماڵی ئەو هاوڵاتە خۆشەویستانەیە کە بە بەردەوام پابەندی ڕێنمایەکانن کە بە بەردەوام هاوکاری ئێمەن. زۆر زۆر سوپاست دەکەین زۆر خۆشحاڵ بووین جەنابتان بەرپرسی بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگە و ژینگەی پارێزگای سلێمانی سوپاست دەکەین بۆ تەواوی ئەو زانیاری و داتایانەی کە پێشکەشت کردین هیوای سەرکەوتن و لەشساغی بۆ خۆتان و تەواوی ئەوانەی کە هەمیشە لە خزمەتی ژینگە کار دەکەن. زۆر سوپاس بۆ ئێوەی خۆشەویست کە لەم کاتە ئێمەتان بەسەر کردەوە بە مەبەستی ئەوەی کە بتوانین چۆن سروشت و ژینگە بپارێزین، ئاژەڵ و باڵندەکان بپارێزین، خۆشەویستیمان بۆ سەرجەم هاوڵاتیانی خۆشەویست هەبێ کە پابەندی ڕێنماییەکان بن کە خۆیان تووشی هەڵەی یاسایی نەکەن. سوپاس بۆ ئێوە، دەستتان خۆش بێت. بینەر و بیسەرە خۆشەویستەکانم، هیوادارم کە توانیبێتمان لەم زنجیرەیە لەم ئەڵقەی پڕۆگرامەکەمان کە چەند زانیارێکی باشمان گەیاندبێت و بتوانیبێتمان ئەو داتا و زانیارانەی کە پێشکەش بەوی دەکەین مایەی ئەوە بێت سوودی لێ وەربگرن. کۆتایی هەموومان ئەوەیە کە هەمیشە زانیاریمان هەبێ، هەمیشە بتوانین خزمەت بە ژینگەکەمان بکەین، ئاگاداری ئەو هەنگاوانە بین کە ئێمە دەتوانین لە هەر ساتێکا، لە هەر کاتێکدا کە لە ژینگەکەماندا جێبەجێی دەکەین بۆ پاراستنی ژینگە، لەبەرئەوەی دواجار ژینگە ماڵی گەورەی هەموومانە. زۆر سوپاس بۆ ئێوە، تاوەکو ئەڵقەیەکی دیکە دێم وەلاتان دەر شاد و بەختەوەر بن.